ئەگەرچی خوێندنی ئەلیکترۆنی وەک بەدیلی خوێندنی ناوپۆل بۆ خوێندنی ئەمساڵ چووە بواری جێبەجێکردنەوە، بەڵام ئەم خوێندنە سەرکەوتنی تەواوی بەدەستنەهێناوە. مامۆستایان گلەییان لە پرۆسەکە هەیە. زۆر تەڵەبە هەیە من ئێستا منداڵی خۆم بلێم ئەستە پێش ئایپادەکەی دائەنیشی تەبعەن مامۆستایەکە وەک بلێی کو تەماشای ڤیدیۆیەکی تەلەفزیۆنی بکا یان ڤیدیۆیەکی ئیعتیادی تەماشا بکا خەوی لە پێش دێ یانی ئەو تێکەڵاویە ئەو پەیوەندیە کۆمەڵایەتیە نەمایە لە نێوان قوتابی و قوتابی قوتابی و مامۆستا یانی ئەوە هەموو ئەبیتە کێشە لەبەردەم لەمپەر لەبەردەم خوێندنەکەی. لە زۆر وڵات تەماشا بکەین خوێندن شکستی خواردووە. خوێندن تووشی شکستی گەورە بووە لە وڵاتی مەش کە اعتمادی کولی لەسەر ئۆنلاینە و تەماشا بکەین لایچ کە مەسەن خوێندنی ئەلیکترۆنیە و تەلەڤزیۆنی پەروەردەیش هەیە، بەڕاستی ئەوانەش ڕۆڵی خۆیان دیتووە، بەڵام وەکو ئەوەی نییە کە قوتابی لە پۆلدا بێ کە بەیانیان کاتژمێر 8 هەستیتن بچێتە قوتابخانە و تەماشا بکەین لە بە هەندە خێزان گرفتی دروست کردووە لەبەر باری ئابووری، لە هەندە ناوچە تەماشا بکەین گرفتی پەیوەندیەکانە، تەماشا بکەین شەبەکە زۆر باش نییە، ناتوان ڤیدیۆیەکان ئەسڵەن بکەنەوە. مامۆستایان پێیان وایە پرۆسەکە سەرکەوتوو نەبووە و دەشڵێن خوێندنەکە ئۆنلاین بوایە باشتر بوو لە ئەلیکترۆنی، بەشێکی تریش پێیان وایە لێکترازان لە نێوان قوتابی و مامۆستا دروست دەبێ و ناتوانرێ قوتابیان پەروەردە بکرێن، بۆیە پێویستە ناوەندەکانی خوێندن بکرێنەوە. ئەم خوێندنە بە شێوازیش تر ئەگوازێتەوە بۆ بەکارهێنانی بەرنامەی جیاواز، بۆ نمونە بەکارهێنانی یارییەکان، یاری ئەکەن. هەروها خاڵێکی تر با بڵێین لەسەر کێشەکان نەبوونی ژووری قوتابی، زۆر خێزان هەیە ناتوانێت ژووری تایبەت بە قوتابی دروست بکات، هەروها نەبوونی توانای دارایی، ئەمانە کێشەن لەبەردەم ئەم خوێندنە. ئومێد دەکەین بیرێک لەوە بکرێتەوە کە پرۆسەی بە ئەلکترۆنی کردن وێڕای ئەوەی کە گرنگی پێدرێ، بەڵام ناوەندەکانی خوێندن فەرامۆش نەکرێن، چونکە لە داهاتوودا ئەگەر پرۆسەی بەم شێوەیە بەردەوام بێ ئەوا لێکترازانێکی حەقیقی ڕووئەدا لە نێوان مامۆستا و قوتابیان. لە ئێستادا ئامارەکانی تووشبوون بە کۆرۆنا بەرەو نزمبوونەوە دەچن، بەو هۆیەشەوە یەکێتی مامۆستایانی کوردستان داوا دەکات بارودۆخی مامۆستایان باش بکرێت و پرۆسەی خوێندن لە ناوەندەکانی خوێندن بەپێی ڕێنماییە تەندروستییەکان دەست پێ بکاتەوە. ئێمە هیوادارین ئامارەکان لە بەرەو خوار دەڕا، ئاماری توشبووەکان ڕەهەندێکی تەندروستی هەیە ئەم بریارە، بەڵام هیوادارین خوێندن لە ناوەندەکانی قوتابخانەکان دەست پێ بکاتەوە، بەڵام بە مەرجێ با بڵێین مووچەی مامۆستایان و ژیانی دارایی مامۆستایان بەڕەچاو بکرێت و بارودۆخی دارایی باش بێتەوە، لەبەرئەوە مامۆستا بتوانێت بە مەعنەویاتێکی بەرزەوە بەشداری ئەو پرۆسەیە بکات. کۆی گشتی ئەو مامۆستا و قوتابیانەی لە ماوەی ڕابردوودا تووشی کۆرۆنا بوون بریتی بووە لە 8000 کەس، لەو ژمارەیەش قوتابیەک و 12 مامۆستا گیانیان لەدەستداوە. ئاماری سەرجەم مامۆستایانی گیان لەدەستداو بە کۆرۆنا لە زانکۆکان و ئەوانەی خانەنشین کراون و مامۆستایانی ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم بریتیە لە 60 مامۆستا. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.